ئەمڕۆ هاتوێن نێو گرتنەوە چۆن پاڵپشتی هاوڵاتیانی کوێ دەکەن بۆ ئەم داواکارانی کە کردوە؟ تەبەن سەردادی مێ باسیەوە بکەم کە دەسەڵاتێک لە 31 ساڵی رابردوودا واز لەوە بێنە کە هەمووشیشانانی خراپ کردوە بەسەر یەکدام وڵاتی ئاوێران کردووە، بەڵام دووسایی دێ کە ڕۆژانە خۆیان یانی هەفتانە و ڕۆژانە بەرپرسانی ئەم دەسەڵاتە پارتی وێشەتی بەم جادەیەدا دەڕۆن. لە ماوەی 31 ساڵی رابردوودا ینی جادەیەشیان پێنەکراوە بە دووسایی، نەک دووسایی تەنانەت پێیان نەکراوە بە سایدیشی باشیش. ینی بەرپرسانی ئەم دەسەڵاتە لە ئاسی باڵایان دێنە سەر تەلەڤیزیۆن دەڵێن ئێمە لەو سەری شار تا ئەو سەری شار بگەڕێین دەکەس نابینەوە پشتیوانیمانکە یەگە وایە کاکە تۆزە بە حیا و بە حورمەتەوە واز لەو خەڵکە بێن با خەڵشتر بێت ئیدارەی وڵاتە بکە. ینی لە هەموو دنیادا حیزبەکانی دەسەڵات ینی لە حیزبەکانی دەسەڵات منافەسەیانە ململانەیە لەسەرەوەی کە چۆن خزمەتی خەڵکەن. پارتی وێشەتی بێشەرمانە ململانەیە لەسەرەوەی چۆن دزی لە خەڵک بکەن، چۆن ئازادی خەڵک دەن. ینی هەمووان ئاگاداین ڕۆژانە پارتی بێشەتی دەڵێ ئەوەنە لەداهاتی ناوخۆی زی وێشەتی بەوە دەڵێ ئەوەنە لەداهاتی ناوخۆی لەداهاتی نەوتی زیوە. ینی ململانەیەکان بۆتەوەی کە پارتی لە داخی وێشەتی زیاتر دەزی وێشەتی لە داخی و زیاتر دەزی لە زیاتی ئەوەی خزمەتی خەڵک بکەن. پرۆژەی دووسایی دەکە زەنا توش باس کرد یەشێکە لە داواکاری سەرەکانی ئەم هاوڵاتیانە، هێندە کارێکی قورسە پارە نیە بۆ ناکرێ هۆکاری چییە؟ نەکەرانیە من جاری تری شوتومە یەشێتی و پارتی ئەم دەسەڵاتە ینی چێژ دەبینن لەوەی کە ئازاری خەڵک بدەن. بەڕاستی بەنا هەموومان دەزانین داهاتی ئێستایی بەس نەوت سەروی ملیارێک دۆلارە، ینی سەروی 500 میلیۆن دلار ماگانە لە داهاتی نەوخۆ نەوت دەدزرێ. بەنێو جادەیە لانێ نەگات 100 میلیۆن دلارەکە بێ. ئەو تونێلەی هەیبە سوڵتان بە 20 میلیۆن دلار تەواو دەکرێ. ینی ماگانە 500 میلیۆن دلار ئامادەن بدزن، بەڵام ئامادەنین 20 میلیۆن دلار بۆ 50 میلیۆن دینار ئەم مشکلانەی بە چارەسەرکرد کە ناگات ئەوەندە بڕەکەشی دڵنیابە. ئاگاداربی هەموو شارێک کێشەی خۆی هەیە، کەمی خزمەتگوزاری هەیە وەک هاوڵاتیانی ئەو شارانە باسیەکەن. بەس هاوڵاتیانی کۆیە باس لەوە دەکەن کە کۆیە بۆتە قوربانی ململانی و ئیداری بە تایبەتی لە ڕووی سیاسیەوە یاخود لە ڕووی بەڕێوەبردنەوە سەر بە سلێمانیە، بەڵام ئیداریەن لە ڕووی بجەوە سەر بە هەولێرە. تۆ شەمان تێبینی هاوڵاتیانت هەیە حەلی ئەمە چییە پێ دوایە؟ تەبعەن نەک هەر کۆیە هەموو قەزا و یانی ناحیە و محافەزە و هەموو لەو سەری هەرێمەوە بۆ سەری هەرێم هەموو مشکلەی گەورەی هەیە لە ڕووی خدماتەوە، لە ڕووی خزمەتگوزاریەوە. بەڵام ئەوەی کۆیە لەوانەیە دوو ئەوەن دەبێت لە بەرەوەی لە ڕووی ئەوەی کە ئیداریەوە سەر بە هەولێرە لە ژێر ینی حکمی یەشەتیشدا بۆ تا قوربانی ملیۆنانی هەردووشان. ینی ئەوەشکە هەندێک بەپرسانی ئەو منتیقەیە ینی وادەری دەخن کە پشتیوانی ئەو خەڵکە بن درۆ دەکەن. نزانی بۆ پشکیانە لەو سۆنەرەی کە لە سەیتەرەی دێگەڵەدانراوە دنیا پشکیان پێ بدرێ دڵنیا بە نوقایان لێو ناوی مشکلەشان نابێ چێشیان نابێت. جەنابت وەکو پەرلەمانتاری عێراق بۆ لە فراکسیۆنی نەوەی نوێ هاتووی، تەمان گوێت لەیان گرتووە قسە لەگەڵیان کرد، چۆن پاڵپشتیان دەکەیت؟ چۆن ئەم داواکاریانان دەگەینیت؟ دەگەینی بەکوێ؟ ئەوەی ئێرە ڕاستی سەر بە هەرمی کوردستان ینی ئەوەی خدمات و خزمەتگوزاریانە. بەڵام ئێمە وەکو ینی هاوڵاتیە وەکو ئەوی کە هەز بەبەرپرسیارەتی دەکەین حەز دەکەین، هەز ناکەین لە تەلەڤیزیۆنەوە سەیریان کەین، هەز دەکەین ناو خەڵک دابین، لەناو خۆپیشاندەران، لەناو هەر شوێنێکە مشکلەیەشی هەبێ وەک هاوڵاتیەک سەرەتایین جاوەکەوەی کە وەک پەرلەمانتاریان وەک ئەوەی کە لەسەر شانمانە بین ینی تەماشا دەکەی یەشێتی و پارتی کاریشیان بە وڵاتە کردووە کاک خالید. ینی بەڕاستی ئەوە تاوە چەند ڕۆژە لێرە نە برادەرانە هەفتەیەک ئاڵزانە، هەفتەیەک یەک کەس ناتۆ بنە ئەوین بە داواکاریەکانەوە بەهێنانەوە کە ئیشەکانیان بۆ بکرێت، هیچیان بۆ نەکردووە، کەس ناتۆ تەناویانەوە. ئێمە من لەگەڵ برادرانی فراکسیۆنی هەرمی کوردستانی قسە دەکەم لەوەک کاکا ئەوان ینی داواکاریەکانیان دەگەیێنن بە ئەوان کە هەرچەندە پەرلەمان جەستە و شت ئاگادارن کە لە کاریان خستووە، بەڵام هەرچێک بکرێ هەم بە ئێمە لە بەغدا هەم بۆوانە ئێرەشدا کوردستان دڵنیا بە درێغی ناکەین.